پاشای ڕۆژهەڵات نایبینێ لە بیابانە، بەڵام لەو کاتەیا لاشەی گیانەوەرێک کەوتووە، کوڕی پاشای ڕۆژهەڵات لەبەر گەرمی خۆی لە ناو لاشەکەی ئەشارێتەوە لە ناو کەلاکەکەیە و ئەو کاتە سیمرغ بیرێکەوێتەوە کە خواردنی نەبردووە بۆ کچی پاشای ڕۆژئاوا لە ژێر حەو دەریاکەیە، بۆیە دەست بەجێ لاشەی حەیوانەکە هەڵەگرێت و ئەیبات بۆ کچی پاشا. کاتێک کە کچی پاشا بینێ وا خواردنی بۆ هاتووە کە سەیرێکە لە ناو لاشەکەیا کوڕێک خۆی حەشار داوە کە ئەمە هەمان خۆشەویستەکەیەتی و هەمان ئەو کەسەیە کە بەنیاز بوو شووی پێ بکات. بۆ مەبەستە حەزرەتی سولەیمان ئاگادار ئەبێتەوە لە ڕووداوەکە و سەرەکۆنەی سیمرخەکە ئەڵێ من نەموت نابێ بە هیچ شێوێ ئەو کچ و کوڕە بە یەکتر بگەن چۆن شتی وات کردووە؟ ئەویش ئەڵێ من نەمبینی تەنها لاشەیەکم بینی وا دەرەکەوت کەلاکی ئاژەڵێک بێت من بردم تاکو کچەکە خواردنێکی لێ بخوات خواردنێک پێ ئەکات چارە نەبوو پاشان بە هەواڵ ئەباتەوە ئەڵێ قوربان ئەم جارە هیچ کات تەداخولی ئەوە مەکە کە چارەنووس بگۆڕیت چونکە نووسرابوو ئەبێ ئەو کچە هەر بۆ ئەو کوڕە بێت و بۆ ئەم مەبەستە مامۆستای گەورە شاعیری گەورە پیرەمێرد دەڵێ مژدەی مەلا و شێخ گشت فڕوفێڵە داخۆ چارەنووس لە دوای کێ وێڵە یەکێک لە یەمەن یەکێک لە شیراز خوا ویستی لێ بێت دەبن بە هاوڕاز. ئەگێڕنەوە ڕۆژێک کابرایەک ئەچێت بۆ لای دەلاکێکی خەیاڵ و سەری چاکات، دەلاکەکە سەرخۆشە، گوێیەکی کابرا ئەبڕێت، کابراش کە سەیرێکا وا گوێیەکەی لەسەر عەرزە زۆری پێ ناخۆشە، دەلاکەکە پێی ئەڵێ گوێتەوێ؟ کابرا ئەڵێ بێگومان ئەمەوێ، گوێکەی گەشی بۆ بڕێ و ئەیخاتە دەستیەوە، ئەڵێ مادەم گوێتەوێ ئەمەیان بگرە با ئەمەیان وەکو ئەوەی کە لێ نەکەوێت و بکەوێتە سەر زەوی. ئەگێڕنەوە ڕۆژێک کابرایەک بەلای شارێکدا تێپەڕێ و ڕێبوارەوە لە دەرگای ماڵێک هەیات بە خاتوونەکە ئەڵێ میوان ڕاگری نانتان هەیە بمەیتێ؟ خانمەکە ئەڵێ نان و ژەهرمان هەیە، بۆیە کابرا ناچارە بێ ئەڕوات. ماوەی چەند ساڵێک کە دووبارە ڕێکەوێتەوە ئەو شارە لە هەمان دەرگای ماڵەکە ئەیاتەوە بە خاتوونەکە ئەڵێ نانتان هەیە؟ خاتوونەکە ئەڵێ نان و شەقمان هەیە. کابرا پێی ناخۆشە ئەمجارەش ئەڕوات. دوای ساڵانێکی زۆر ئەگەڕێتەوە جارێکی کە لە هەمان دەرگا ئەیاتەوە. بە خاتوونەکە ئەڵێ نانتان هەیە بمەیتێ؟ خاتوونەکە ئەڵێ سەرچاومان فەرموو، ئەیبەنە ژوورەوە و میواندارێکی باشی لێ ئەکەن، ئەبینێ کۆمەڵێک کچی جوان و کوڕی جوانی هەیە و زۆر بە ڕێزەوە خزمەتی ئەکەن. کابرا سەری سوڕەمێنێ ئەڵێ خانم چەند ساڵێک لەمەوبەر هاتم تۆ بە منت وت نان و ژەهرمان هەیە، پاشان ساڵانێکی کە هاتمەوە تۆ بە منت وت نان و شەقمان هەیە، پێم بڵێ هۆکارەکەی چی بوو؟ ئەویش ئەڵێ ئەو کاتێک کە تۆ ئاتی مناڵەکانم ورد بوون خۆیان پیسە کرد لەسەر سفرە، بۆیە من پێم عەیب بوو پێم جوان نەبوو تۆ بێنمە سەر ئەو سفرەیە کە ئەو مناڵە بەو شێوازانە لەسەر ئەو سفرەیە بن. پاشان ساڵانی کە تۆ گەڕایتەوە مناڵەکانم گەورە بووبوون بەڵام زۆر هار و هاش بوون، ئەمزانی ئەگەر تۆ بێنمە ماڵەوە ئەوە شەڕ پێ فرۆشن و بێزارت ئەکەن، بۆیە بە تۆم وت نان و شەقمان هەیە پێشەکی بۆی بە خراپ لە من تێنەگەی و ئێستا بەم شێوەیە میوانداری لێ ئەکەم، کچەکانم گەورە بوون و کوڕەکانیشم گەورە بوون ئەتوانن بە باشی ڕێز لە تۆ بگرن و خزمەتی باشی تۆ بکەن و حەقی میوانداری بەجێ بهێنن. ئەگێڕنەوە ڕۆژێک دوو کابرا پرسیار لە یەکتری ئەکەن، دانەیەکیان پێی ئەڵێ خۆر مهمترە یان مانگ؟ ئەویش لە وەڵاما ئەڵێ مانگ مهمترە، چونکە مانگ بە شەو هەڵیەت و تۆزێک زەوی ڕووناکەکاتەوە، بەڵام خۆر بە ڕۆژ هەڵیەت کە هیچ پێویستیمان پێی نییە، ڕۆژ خۆی ڕووناکە و پێویستمان بە خۆر نییە، نازانێت کە ڕووناکی ڕۆژ لە خۆرەکەوەیە. ئەگێڕنەوە کە پیاوێکە بێت کە 10 کوڕی هەیە و 10 بووکی هەیە، ژیانێکی خۆشیان هەیە و بە تەبایی ئەژین، هیچ گرفتێکیان نییە. ڕۆزێکی زۆر بەسەریانا ڕژاوە، ڕۆژێک لاشەیەک ئەبینێت و پێی ئەڵێت بەم زووانە نەگبەتی ڕووتان تێئەکات، کابراش زۆر بێزار ئەبێت و ئەگەڕێتەوە بۆ ماڵەوە، دە کوڕەکەی کۆکاتەوە و دە بووکەکەش کۆکاتەوە، ئەڵێ من هەواڵێکم پێگەشتووە کە بەم زووانە نەگبەتی ڕوومان تێئەکات. ڕای بووکەکان وەرەگرێت و ڕای کوڕەکان وەرەگرێ، هەموویان ڕای خۆیان ئەڵێن، یەکێکیان ئەڵێ با زیاتر کار بکەین، یەکێک ئەڵێ با زیاتر ئازوخە کۆ بکەینەوە، هەرێکی و شتێک ئەڵێن، لە کۆتاییا بووکی بچووک ئەمێنێتەوە، پێی ئەڵێ ئەی تۆ ڕات چییە؟ ئەڵێ ئێوە ڕاکانتان ون ڕاکانی ئێوە زۆر جوان بوو، بەڵام ڕای من لەسەر ئەوەیە کە تاکە چارەیەک بۆ نەگبەتی ئەوەیە کە تەبا بین و لە جاران زیاتر تەبا بین، بەس بەم جۆرە ئەتوانین ڕووبەڕووی ئەو کێشە گەورەیە ببینەوە. بۆیە خەزووری بووکەکە ئەڵێ ڕای تۆ لە هەموویان پەسەندترە، لەمڕۆ بەدواوە شیعاری ئێمە تەباییە بێت تاکوو ڕووبەڕووی نەگبەتی ببینەوە. ڕۆژێک کابرایەک ئەچێ بۆ ڕێستۆرانتێک و پارەی پێ نییە، خواردنێکی زۆر داوا ئەکات و خواردن ئەخوات، کاتێک کە خەریکە بگات بە کۆتایی خواردنەکە گارسۆنێک بانگ ئەکات پێی ئەڵێ ئەم مێشە چییە لەسەر مێزە، مێشەکە خۆی دایناوە بە ئەنقەست. گارسۆنەکە ئەچێ مدیری ڕێستۆرانتەکە بانگ ئەکات، مدیری ڕێستۆرانتەکە ئەڵێ داوای لێبوردن ئەکەین. بەس شکاتمان لێ مەکە و بەس مەچۆرە جێگایەک کە ئێمە پێی بشکێین یاخود گرفتێکمان بۆ دروست کە، بەڵێن بێت پارەی خواردنەکەشی لێ وەرناگرم. کابراش ئەڵێ باشە ئەمجارە لێتان ئەبورم بەڵام دووبارەی مەکەنەوە. کەسێکی کە لەو لاوە بینێ وە ئا ئەم هەموو خواردنەی خوارد و پارەیان لێ وەرنەگرت پێی ئەڵێ عەزێت نابێ مێشێکیشی بەی بە من. کابراش پێی ئەڵێ وەڵا یەک مێشی کەم پێ ماوە ئەویشیان چای پێ وەرەگرم. ئەگێڕنەوە کە سوڵتان مەحمود برایەکی هەیە زۆر هەژارە بۆیە خەڵکی پێڵێن دەربارەکان ئەڵێن قوربان چۆن ئەبێت تۆ ئەونە دەوڵەمەند بی ئەم هەموو سەروەت و سامانەت هەبێت براکەت هێندە هەژار و داماو بێت لە سەر جادەکان بسوڕێتەوە سوڵتان مەحمودیش ئەڵێ ئەگەر نەدا مەحبوب چ بکا مەحمود بۆ مەبەسە بە وەزیرەکان ئەڵێ با تاقی بکەینەوە بزانم براکەم بۆچی ڕزقی وایە ڕۆژێک کیسەیەکی گەورە زێڕ ئەیەن بە براکەی و ئەچن ڕێگای لێ ئەگرن، بە نهێنی سوڵتان مەحموود و وەزیرەکە خۆیان شاردووەتەوە. کابرای براکەشیان کە ئەیبینێ ئەم هەموو زێڕە، حەزی لێ ناکات، ئەچێ ئەیات بە ئەژارێک و خۆی ئەڕوات. سوڵتان مەحموود جارێکە بە وەزیر ئەڵێ، ئەڵێ من پێم نەوتی ئەگەر نەدا مەحمووب چ بکا مەحموود؟ وەزیرەکە ئەڵێ با ئەمجارە تاقی کەینەوە، جارێکە سکەیەک زێڕی بۆ دانێینەوە، کیسەیەک زێڕ بەڵکو هەڵیگرێتەوە. ئەڵێن باشە با تاقی کەینەوە، ئەچن سەیرەکەن براکەی لە نزیکی پردێکە، لە ڕێگاکەیا لە دەمی پردەکەیا کیسەیەک زێڕی بۆ دانێن، بەڵام براکەی لەو کاتەیا چاوی ئەنوقێنێت و بە چاونوقاندنەوە بە پردەکەیا ڕوا، ئەڵێ با بزانم کوێرەکان چۆن بە پردا ئەپەڕنەوە، بزانم هەستیان چۆنە، توانستی دەروونیان لەو کاتەیا چۆنە کە بە چاویان نەبێت و بە پردێکا بپەڕنەوە. سوڵتان مەحموودیش لەگەڵ وەزیرا سەیرەکەن وا براکەیان بە چاونوقاندنەوە لە پردەکە ئەپەڕێتەوە و جارێکی دیکە ئەو کیسە زێڕەی لە دەست ئەچێت. بۆیە بۆ جارێکی کە سوڵتان مەحموود بە وەزیر ئەڵێ، من پێم نەوتی ئەگەر نەدات مەحبووب چ بکات مەحموود؟ ئەگێڕنەوە ڕۆژێک کابرایەک مناڵەکەی ئەفرێنن و دزەکان پەیوەندی پێوەکەن ئەڵێن وا کوڕی تۆمان فڕانووە و داوای سەت دەفتەری لێکەن، باوکەکەش ئەڵێ مناڵەکە حاڵی خۆشە، دزەکان ئەڵێن بەڵێ، ئەڵێ نان و شتە خوا، ئەڵێن بەڵێ، ئەڵێ جلوبەرگتان بۆ دابین کردووە، دزەکان دووبارە ئەڵێن بەڵێ، باوکەکە ئەڵێ کەوا کەوای لێ هاتووە من مەمنونتان ئەبم وەرن براکەشی بەرن با ئەویشم لە کۆڵ بێتەوە. ئەگێڕنەوە کە لە یەکێک لە ویلایەتەکانی ئەمریکا کارمەندێک تازە دامەزراوە لە بەشی کۆنترۆڵکردنی مادەی هۆشبەر ئەچێتە کێڵگەی کابرایەکەوە کێڵگەیەکی فراوانە بە جوتیارەکە ئەڵێ هاتووم پشکنینم هەیە ئەمە هەوێی پشکنینمە ئەبێ مۆڵەت بە من بەی کە تەواوی کێڵگە پشکنم جوتیارەکەش ئەڵێ گرفتێک نییە فەرموو. وردە وردە کابرای پشکنەر نزیکە بێتەوە لە کێڵگەی گاکان کە گاکان زۆر سەرشێت و زۆر هارن. پێشەکی جوتیارەکە ئاگادار ئەکاتەوە ئەڵێ قوربان نزیک مەبەرەوە مەچۆرە ناو کێڵگەیانەوە. کابرای فەرمانبەری بە پۆزێکەوە ئەڵێ سەیری کە من مۆڵەتی پشکنینم هەیە چۆن نایەڵی بچمە کێڵگەکەوە. جوتیارەکە ئەڵێ هەموو شتێک لەسەر خۆت کەواتە بچۆ. کاتێک کە فەرمانبەر ئەچێتە ناو بەشی گاکانەوە، گاکان هەراسانێکەن و ڕاوێنن و بۆ مەبەستە کابرای فەرمانبەر تووڕە ئەبێت، هاوار ئەکات بە جوتیار ئەڵێت خوا فریام کەوە، فریام کەوە ئەم گایانە من لە ناوە بەن. کابرای جوتیاریش حەقی خۆی لێ ئەکاتەوە، ئەڵێ کارتەکەت پیشان بە، کارتەکەت، دەی بەوانیش بڵێ من پشکنینم هەیە لەلایەن حکومەتەوە، من چەند بە خۆشی پێم وتی سوودی نەبوو لەگەڵ تۆیا. ڕۆژێک لە کابرایەکە پرسن کوڕەکەی جۆ بایدن ناوی چییە؟ ئەویش ئەڵێ کوڕەکەی ناوی قالەیە. ئەڵێن بە چی ئازانی؟ ئەویش ئەڵێ من لە کەناڵی جەزیرەوە بینیومە ئەڵێ قالە جۆ بایدن، بەوەیا بۆم دەرکەوت کە کوڕەکەی ناوی قالەیە. ڕۆژێک بەڕێوبەری کۆمپانیایەک بڕیار دەرەکات کە لەگەڵ سکرتێرەکەیا بچن بۆ سەفەرێک، بۆ مەبەستە سکرتێرەکە لەگەڵیا ئەچێت بۆ سەفەر و مێردی سکرتێرەکە تەلەفونەکا بۆ خۆشەویستەکەی ئەڵێ خێزانم چووە بۆ سەفەر بۆیە وەرە بۆ ماڵمان و خۆشەویستەکەی ئامادە بێت، لەو کاتەیا خۆشەویستەکەی مامۆستای تەلەبەیەکە بێت بە تەلەبەکە ئەڵێ من ئەمڕۆ ناتوانم وانەت پێ بڵێمەوە ئەچم مۆڵەتێک وەرەگرم، تەلەبەکەش زۆری پێ خۆشە بێت تەلەفونەکە بۆ باپیری ئەڵێ باپیرە من ئەمڕۆ وانەم نییە بۆیە زۆرم پێ باشە بچینە گەشتێک، باپیریشی زۆر خۆشحاڵە بێت. کە باپیری هەمان مدیری کۆمپانیاکە بووە، بۆیە گەشتەکەی خۆی هەڵەوەشێنێتەوە لەگەڵ سکرتێرەکەی، بڕیارەدا لەگەڵ کوڕەزا خۆشەویستەکەی بچێتە گەشت، بۆیە سکرتێرەکەشی جارێکە ئەگەڕێتەوە ماڵەوە، زۆر بەپەلە مێردی سکرتێرەکە تەلەفون ئەکات بۆ خۆشەویستەکەی ئەڵێ مەیە بۆ ماڵمان چونکە خێزانم ئەگەڕێتەوە و کە ئەمە ڕووەدات خۆشەویستی مێردەکەی کە مامۆستای خوێندکارەکە بووە تەلەفون ئەکاتەوە بۆ خوێندکارەکەی ئەڵێ بگەڕێرەوە بۆ وانەکەت من مۆڵەتەکەم لێ هەڵوەشاوەتەوە و خوێندکارەکەش بە باپیری ئەڵێ باپیرە ئێمە ناچین بۆ سەفەرەکە چونکە بێ وانە بخوێنم باپیریشی دووبارە تەلەفون ئەکاتەوە بۆ سکرتێرەکەی. بۆ مەبەستە جارێک کە بە دووبارە گۆڕانکاری لە پۆستەکانیانە ڕووداتەوە لە سەفەرەکەیانە. ئەگێڕنەوە کە ڕۆژێک کابرایەک بە جەماعەتی ناسا ئەڵێ باشە ئێوە بۆچی هەر ئەچنە سەر مانگ بۆچی قەت ناچن بۆ سەر خۆر؟ ئەوانیش بۆی ڕوونەکەنەوە ئەڵێن خۆر گەرمە بۆیە ناچین. کابراش ئەڵێ دە کەوای لێهاو بە شەو بۆی بچن. ئەوانیش ئەڵێن هەر گەرمە بۆی ڕوونەکەنەوە ئەڵێن خۆر پلەی گەرمیەکەی. 6000 پلەی سیلیزییە و لە پلەی ناوکەکەشیا پلەی گەرمییەکەی 15000 پلەی سیلیزییە بۆیە هیچ کەسێک ناتوانێت لە شەو و ڕۆژا بۆی بچێت. ئەگێڕنەوە کە ڕۆژێک پاشایەک مامۆستایەکی تایبەت بۆ شازادەکەیەک دێت، یەکەم ڕۆژی خوێندن دەست پێکات، مامۆستاکە بەر لە هەموو شتێک زلەیەکی زۆر قایم ئەکێشێت بە شازادەکەیە، شازادەکە زۆر لای ناخۆشە بێت، هەر لە دڵیا مێنێتەوە، ڕۆژگار تێپەڕێ شازادەکە ئەبێت بە پاشای وڵات، یەکەم شت کە ئەیکا ئەچێ مامۆستاکەی بانگ ئەکاتەوە و پێی ئەڵێت لێم بپرسە پێم بڵێ هۆکاری ئەوە چی بوو کە تۆ زلەیەک لە من دا بەبێ هۆکار، من ئێستاش لە دڵم دەرنەچووە ئەمەوێ بۆم ڕوون کەیتەوە. مامۆستاکەش پێی ئەڵێ من ئەمزانی کە ڕۆژێک لە ڕۆژان تۆ ئەبی بە پاشا، بۆیە ئەو زلەیەم پیاکێشای بۆی بزانی ستەم چەند ناخۆشە، زوڵم چەند ناخۆشە، بۆ ئەوەی هەرگیز ئازاری ستەمت لەبیر نەچێتەوە و ستەم لە هیچ کەس نەکەیت. ئەگێڕنەوە ڕۆژێک پاسێک لە سەرولێژییەکەوە بەرەو خوار ئەچێت و شۆفێری تیا نییە، کابرایەکی بەدوایە ڕائەکات، خەڵکی کەش هاواری لێ ئەکەن ئەڵێن دوای ئەو پاسە مەکەوە چاوەڕێی پاسێکی کە بکە وازانن نەفەرە، ئەڵێن تازە تۆ ئەو پاسە بە ڕاکردن ناگریتەوە. کابراش ئەڵێ هیوام بۆ بخوازم بیگرمەوە چونکە شۆفێرەکەی خۆمم. ئەگەرنەوە ڕۆژێک کابرایەک لە مەحکەمە تاوانێکی گەورەی هەیە و کەیسەکەی زۆر قورسە بۆ مەبەسە مەحامیەکی زیرەکە گرێت ئەڵێ شتێکم پێ بڵێ کە لەم کەیسە قورسە دەرچم بێ تاوان دەرچم تیایا چونکە تاوانەکەی من زۆر گەورەیە و کەیسەکەم زۆر قورسە مەحامێکەش ڕێگە چارەی بۆ کێشێ ئەڵێ لە هەموو حاڵێکا هەر بڵێ بەڵێ چوویتە بەردەمی حاکم هەر بڵێ بەڵێ وتی تاوانەکەت کردووە بڵێ بەڵێ وتی ناوت چییە بڵێ بەڵێ وتی چەند ساڵی بڵێ بەڵێ هەرچیەک قسەی لەگەڵ کردی تۆ هەر بڵێ بەڵێ بۆ مەبەستە ڕۆژی دادگایی کردن دەست پێکا کابراش کەیسێکی قورس و تاوانێکی گەورەی هەیە حاکم پێی ئەڵێ ناوت چیە ئەڵێ بەڵێ ئەڵێ تاوانەکەت کردووە ئەڵێ بەڵێ ئەڵێ چەندێکە ئەو کارە کردووە هەر ئەڵێ بەڵێ هەر پرسیارەکەن هەر ئەڵێ بەڵێ حاکم ئەڵێ جوابێکم بەرەوە مەڵێ بەڵێ ئەو هەر ئەڵێ بەڵێ بۆ مەبەستە حاکم بڕیارەدا کە ئەم کابرایە شێتە و وازی لێن و تاوانەکەی لەسەر لاچێت ئەچێتەوە بۆ لای محامەکەی محامەکەی پێی ئەڵێ تاوانەکە لەسەر تۆ لاچوو ئەڵێ بەڵێ، ئەڵێ ئێستا پارەکەم بەرێ ئەڵێ بەڵێ، ئەڵێ کەی پارەمەیتی ئەویش هەر ئەڵێ بەڵێ، هەر جواب ئەیاتەوە ئەڵێ بەڵێ، محامیەکە توڕە ئەبێ ئەڵێ لەگەڵ هەمووان بەڵێ لەگەڵ منیش هەر بەڵێ. ئەگێڕنەوە ڕۆژێک کابرا گەچێ بۆ لای دکتۆرێکی دەروونی و پێی ئەڵێ من شەوانە لە خەومە خێوێک یەتە خەوم ژیانی لێ تاڵ کردووم بەڵکو چارەسەرێکم بۆ دانی چارەسەرێکی دەروونی کە بەسەر ئەم گرفتەیا زاڵ بم. دکتۆرەکەش پێی ئەڵێ زۆر باشە ئەبێ سەد هەزارم بەیتێ ئەو کاتە چارەسەرەکەت بۆ ئەکەم. کابراش بە دکتۆرەکە ئەڵێ ئەڵێ من ناتوانم سە هەزارەکە بەم داوا لێ بوون نەکەم چار هەر ئەوەیە خۆم لەگەڵ خێوەکەیا ڕێکەوم و ئیتیفاقی ئەکەین. ئەگێڕنەوە کە ڕۆژێک پادشایەکە بێت کە دەربارەکەی زۆر ماساوچین و لە هەموو کاتێکا هەر بۆیە پۆشن و ماساوێکی زۆری بۆکەن هیچ کات پێی ناڵێن تۆ ستەمکاری یاخود ئەم کارەتێ ئەوەت نییە بۆیە دوو خەیاتی زیرەک ئەیانەوێ کە دەریخەن کە دەوروبەری پاشا چەند ماستاوچین چەند حەقدا ئەپۆشن بۆیە ئەچن بە نهێنی بە پاشا ئەڵێن ئێمە جلوبەرگێکی تایبەتمان دروست کردووە بۆ تۆ لە ئاوریشمە بەڵام فەنێکی تیا. جلوبەرگەکە لە چاوی تۆیا نابینرێت تەنها لە چاوی ئەوانەی کە بەرامبەر تۆ نەبینرێت، ئاوریشمێکی زۆر جوان و ناوازەیە، هەرچۆنێک بێت پاشا ڕازی ئەکەن کە ئەو پۆشاکەی بۆ بدورن. بۆ مەبەسە ڕۆژێک پاشا ئەچێتە ناو دەربارەکان و ئەمان بەڵێنیان پێداوە کە پۆشاکەی لەبەرەو بۆیان دوریوە، پۆشاکەش پێیان وتوە تایبەتمەندیەکەی وایە لە چاوی تۆیا نابینرێ تەنها لە چاوی ئامادەبوانە، بۆیە کاتێک پاشا ئەڕوات پاشا بە ڕووتی ئەچێتە ناو خەڵک، چونکە پێیان وتووە پۆشاکت لەبەرە و پۆشاکەکە تایبەتمەندی خۆی هەیە لە چاوی بینەراندا بە ئاوریشم دەرەکەوێت. هیچ کەس لە دەربارەکانی لەبەر ماڵساوچێتی جورئەت ناکەن بڵێن پاشا ڕووتە، پاشا زلی لەبەر نییە، بۆیە مناڵێک هاوارەکات ئەڵێ ئەوە پاشا ئەمڕۆ بۆ ڕووتە؟ ئەو کاتە پاشا بۆی دەرەکەوێ کە دەربارەکانی چۆن و چۆن نین، بۆیە بڕیارێک دەرەکا کە تەواوی دەربارەکانی لە خۆی دوور خاتەوە. بینەران و بیسەرانی خۆشەویست ئاگادارەکەینەوە کە بەرنامەی حکایەتخوان ڕۆژانی شەممە ڕاستەوخۆ کاتژمێر دە دەست پێکە ئەتوانن لە ڕێگەی ژمارە تەلەفۆنی ناوخۆی 0771 471 52 64 یاخود ڤایبەری 0750 227 85 35 یاخود ژمارەی واتس ئەپ 0771 891 75 75 پەیوەندی بکەن. ئەگێڕنەوە کە ڕۆژێک ژنێک بە مێردەکەی ئەڵێ ناوی سێ ئاژەڵی دڕندەم پێ بڵێ، مێردەکەشی ئەڵێ خۆت، خوشکەکەت، خەسووت. مامۆستا هەژاری موکریانی لە باسی خۆیان لە باسی ژیانیا باسی چێشتی مجەورەکات و ئەڵێت کاتێک کە ئێمە لە جەزیرە بووین لە گوندی جەزیرە ئەڵێ لەوێدا مەلای جەزیری لێ بوو و کابرایەک هەبوو کە بە گۆڕناز ناسرابوو، بۆیە ئێمە بە کابرای گۆڕناسمان ئەوت، ئەیانبردە سەر گۆڕێک و بە خەڵکی ئەوت کە مردووەکەتان ژیانی خۆشە یاخود ئەویت مردووەکەتان لە سزایە، پارەی لە خەڵکی وەرەگرت و لە هەردوو بارەکەیا قازانجی بوو. بۆیە کابرایەکیش ئەیبینێ ڕۆژێک لە ڕێگا سەری ئەخات بارێکی پێیە کە بارەکەی هەرزنە و لە جەزیرەوە هاتووە کابرای گۆڕناس سواری گوێ درێژەکە کات و لە ڕێگا پرسیاری لێکاڵێ بزانم ئەم گۆڕناسە ڕاستەکە گۆڕەناسە یاخود خەڵکی ئەڵەخەڵەتێنێت بۆیە پێڵێت کابرای گۆڕناس ئەم بارەی کە تۆ لەسەری چییە؟ ئەویش ئەڵێ گەرمە شامییە، ئەڵێ نە. ئیختیار ئیکە تێمێ، بۆ جاری دووەم ئەڵێ گەنمە، ئەڵێ نە. بۆ جاری سێیەم ئەڵێ جۆیە، ئەویش ئەڵێ نە. بۆیە بە هەموو قوەتێکی خۆی دارێکی لێیات و لەسەر گوێدرێژەکەی خاتە خوارەوە. ئەڵێ. تەنها بۆ درۆش بوایە یەک جار بروتە هەرزنە چونکە من لە جەزیرەوە هاتووم گەرمە شامی چی ئەکا لەوێ ئێستە بۆم دەرکەوت کە تۆ چەنێکە فێڵ لە خەڵکی ئەکەیت و گۆڕناز نیت و تەنها خەڵکی فریوەدەی. ئەگێڕنەوە ڕۆژێک پاشایەک لە شەوێکی ساردی زستانا ئەچێتە بەردەمی کۆشکەکەی ئەبینێت کە پاسەوانێکی داماوە هەڵەلەرزێت و جلێکی وای لەبەردا نییە بۆیە بەڵێنێک بە پاسەوان ئەیات و پێیەڵێت ئێستا ئەچم جلی خوری لە کۆگا بۆێنم. پاسەوانەکەش زۆر بەم هەواڵە دڵخۆشە بێت. پاشاش ئەڕوات و بیرەچێتەوە بگەڕێتەوە بەلای پاسەوانەکە، بۆیە کاتێک بەیانی ئەگەڕێتەوە ئەبینێت وا پاسەوانەکە ڕەق بۆتەوە بە تەواوی لە سەرمادا و سەیرەکا نامەیەکی جێهێشتووە، لە نامەکەیا پاسەوانەکە ئەڵێ من سەرمای زستان ڕەقی نەکردمەوە بەڵکو بەڵێنی پاشا ڕەقی کردمەوە و بەم جۆرە وای لێکردم. و هەر لەو ڕووداوانە ئەگێڕنەوە کە لە سەردەمی کاک ئەحمەدی شێخدا لە مزگەوتی گەورە کابرایەک ئەچێت تۆبە بکە بۆ مەبەستە ئەیخەنە ئەو کاتە زستان ئەیخەنە حەوزەکەی مزگەوتی گەورە و بۆی غوسلی کابرا دەربێنن و دوایی بیریان ئەچێتەوە کابرا بگەڕێننەوە لە ئاوەکەی دەربێننەوە کابراش تاکو بەیانی لەو ئاوە ساردەیا مێنێتەوە بەیانی کاتێک ئەچنەوە ئەیبینن پێڵن کابرای بۆ قسەت نەکرد بۆ نەهاتیتە دەر ئێمە بیرمان چووبۆیەوە ئەی چۆن بوو تا ئێستا ماوی لەو ئاوە ساردەیا بەم سەرمای زستانە ئەویش ئەڵێ قوربان تاکو سبەینێ بە درێژایی شەوەکە من سەیری ئاگرەکەی گڵەزەردەم ئەکرد سوکتاییم لە ڕێگای ئەو ئاگرەی گڵەزەردەوە بۆ هات هۆکاری ئەوە بوو کە من ڕەق نەبوومەوە. ئەگێڕنەوە کە ڕۆژێک مامۆستایەکی کیمیا خوێندکارەکانی تاقی ئەکاتەوە پێیان ئەڵێ خوێندکارە خۆشەویستەکان ئەگەر ئاو نەبوایە چی ئەبوو؟ یەکێک لە قوتابیەکان دەست هەڵەبڕێت و ئەڵێ مامۆستا ئەگەر ئاو نەبوایە کەسمان فێری مەلە نابووین و کەسیشمان نەئەخنکاین. چیرۆکێک هەیە دەربارەی ئەوەی کە ژووری فریشتەکان بە چی فێنکەکرێتەوە، بۆیە ئەڵێن ڕووداوێک هەیە کەسێک کە چووەتە ئەوێ بینیوێتی کە لایک یەکێک لە فریشتەکانەوە کاتژمێرێک هەبووە پێیان وتووە ئەم کاتژمێرە چییە؟ ئەویش وتوویەتی ئەوە ئێمە تایبەتین بە پێوانی غاندییەوە، ئەگەر غاندی هەر درۆیەکی کردبێ ئەوە چرکەیەک کاتژمێرەکەی پێشەکەوێ، بەڵام غاندی لە ماوەی ژیانیا هیچ درۆیەکی نەکردووە بۆیە کاتژمێرەکەی ئاساییە. ئەڵێ کاتژمێری دووەممان بینی، ئەوەیان پرسیارمان کرد ئەمە کاتژمێری کێیە؟ یەک چرکە ئەڕوا، پێیان وت ئەوە کاتژمێری ئەبراهام لینکۆڵنە کە لە ماوەی هەموو ژیانیا یەک درۆی کردووە بۆیە یەک چرکە پێشەکەوێ. ئەچنە ژوورێکی کە ئەبینن کە کاتژمێرەکان زۆر بە خێرایی چرکەکانی ئەسوڕێتەوە و میلەکانی ئەسوڕێتەوە، وێنەی فێنککەرەوە و پانکە کار ئەکات. پێی ئەڵێن باشە ئێرە جێگای لێکۆڵینەوەی کێیە؟ ئەڵێن ئەمە جێگای لێکۆڵینەوەی مرۆڤە درۆزنەکانە کە بۆ هەر درۆیەک چرکەیەک پێشەکەوێت، بەڵام کاتژمێری ئەمان زۆر بە خێرایی پێشەکەوێت، بۆیە ئێمە سوودێکی کەی لێبین لە کاتژمێرەکانیان وەکو فێنککەرەوە بەکارێنین، بەڵام بینیان کە کاتژمێرەکەی غاندی تەنها یەک چرکەش پێک ناکەوێت، چونکە یەک درۆی لە ژیانیا نەکردووە. ئەگێڕنەوە ڕۆژێک کابرایەک لە سەربان ئەکەوێتە خوارەوە و خەڵکی زۆر بە پەرۆشی لێی کۆبنەوە، پێڵن چی بوو دەنگوباس چی بوو بۆچی لێرەی پرسیاری زۆر لێکەن ئەویش ئەڵێ وەڵایی ئەوەی ڕاستی بێ منیش نازانم من ئێستا کەوتوومەتە خوارەوە هەواڵم لەسەر ئێرە نییە نازانێ بۆیان ڕوون کاتەوە کە کەوتووە ئەڵێ منیش ئێستا هاتووم و لێرە بووم وەکو ئێوەی لێزانم. ئەگێڕنەوە کە ڕۆژێک پاشایەک خەڵکی وڵاتەکەی تاقیەکاتەوە بەردێکی گەورە لەسەر ڕێگای سەرەکیا دانێت و لەوێ خۆی شارێتەوە کەسێک بەویا تێپەڕێ تۆزێک جوێنەیە ئەڵێمە کەی پاشایە هەمانامە کەی وڵاتە و ئەڕوات کەسی دووەم لەویا تێپەڕێ هەوڵەیات بەردەکە لابات بەڵام پێی لا ناچێت ئەویش ئەڕوات کەسی سێیەم یەت لە بەردەکە نابێتەوە تاکو لایەبات پاشاش خۆی بۆ کەشفەکات و ئەڵێ ئەمە دینارێکی زێڕە دیاری تۆ ئەڵێ بۆچی؟ ئەڵێ چونکە من ئەمویست خەڵکی وڵاتەکەم تاقی کەمەوە بزانم کێ هەست بە بەرپرسیارێتی ئەکا، بۆیە بینیم کەسانێکی پێش تۆ هاتن و ڕۆشتن بەڵام تۆ وازت لەو بەردە گەورەیە نەهێنا تا لات برد. کابراش ئەڵێ ئەرکی سەرشانی خۆم بوو، زانیم کە ئەوە پاشان پێی نەکراوە ئەبێت من بیکەم وڵاتەکەم خۆش بوێت. ئەگێڕنەوە کە ڕۆژێک حادیسەیەک ڕوویاوە کۆمەڵێک قەرەباڵغی دروست بووە کابراایەکی بەپەلە ڕاکا دەوێت خۆی بگەێنێتە پێشی ڕووداوەکە ڕێگری لێ ئەکەن کە نەچێت بۆ ئەو شوێنە، ئەویش ئەڵێ ئەو کەسەی کە تووشی ڕووداوەکە بووە باوکی منە، بەڵام کاتێک کە بەم شێوەیە دەرباز دەبێت و کە ئەچێتە پێشەوە ئەبینێ ئەو کەسەی کە ڕووداوەکەی تووش بووە گوێ درێژێکە، کابرا زۆر تەریقە بێتەوە، بۆیە دەرس وەرەگرێ جارێکی کە هەڵەی وا نەکاتەوە، لە خۆی و تەداخولی هەموو شتێک نەکات. مامۆستا ئاژانی موکریانی ئەگێڕێتەوە ئەڵێ ئێمە لە سووریاوە ئەگەڕاینەوە کابرایەکی ئەرمەنیمان لەگەڵا بوو، لە ڕێگا فێرمان کرد بۆ ئەوەی سەیتەرە بیانوومان پێ نەگرێ، پێمان وت ئەگەر وتی موسڵمانی بڵێ موسڵمانم، ئەگەر وتی ئەرکانی ئیمان چەنە بڵێ پێنجە، ئەڵێ چووینە سەیتەرە و بۆی جیامان کەنەوە کێ ئەرمەنییە و کێ موسڵمانە، سەیتەرەکە پرسیاری کرد لە کابرای ئەرمەنی وتی موسڵمانی وتی بەڵێ، وتی ئەرکانی ئیمان چەنە؟ ئەویش ئەڵێ حەوتە. هەرچۆنێ بێ دەرباز ئەبن، مامۆستا هەژار ئەڵێ لەوێ دارکارێکی چاکم کرد وتم سەگی سەگباب من لەوێ بە تۆم نەوت ئەرکانی ئیمان پێنجە ئەی تۆ بۆ لەویا وتت حەوتە؟ ئەویش ئەڵێ وەڵایی لە ترسی سەیتەرەکە من بیرم چووە بۆیە وتم ئەرکانی ئیمان حەوتە. ڕۆژێک مناڵێک بە دایکی ئەڵێ دایکە دڵی مرۆڤ لە کوێدایە؟ دایکیشی بۆی ڕوونەکاتەوە ئەڵێ لە سینایەتی. مناڵەکە ئەڵێ ئەی بۆچی ڕۆژێک من باوکم بینی بە ژنی دراوسێکەمانی ئەوت دڵی من لە دەستی تۆدایە. ئەگێڕنەوە ڕۆژێک چەند گەشتیارێک بەلای شارێکدا تێپەڕن و دوای شارەکە ئەگەنە دوورگەیەک ئەبینن دوورگەکە دانیشتوانی زۆری لێ و بەڵام لە هەمان کاتدا دوورگەکە زۆر ترسناکە نووسراوە ئاگداری پێوەدانی مار بە ئاگداری گیان لەبەری دڕندە بە و لە ناو شارا بینن ماری دڕندە هەیە دوو پشک هەیە زۆر گیان لەبەری دڕندەی تری لێ خەڵکەکە بەم شێوەیە ژیانەکەن بۆیە گەشتارەکان زۆر لایەن سەیرە بێ لە دانیشتوانی دوورگەکە پرسن باشە ئێمە بە چاوی خۆمان دەبینین ئەم هەموو گیان لەبەر دڕندەیە لێرەیە لە شوێنەکان دیوارەکان نووسراوە ئاگاداری پێوەدانی مار بە باشە وکارمان بۆ ڕوونکەرەوە چۆن ئێوە لێرە ئەژین بۆچی لە شارەکەیا ناژین؟ ئەوانیش بۆی ڕوونەکەنەوە ئەڵێن شارەکە پاشایەکی ستەمکاری تیایە، بۆیە ئێمە ژیانی ترسناکی ئەم ئەم دوورگەیەمان پێ باشترە لەوەی کە لە وەها شارێکدا بژین. ڕۆژێک کابرایەک موبایلەکەی تێکەچێت و مناڵەکەی سیمکارتەکەی قوتەیات بۆیە کابرا تەلەفونەکە بۆ ڕاژەی بەشداربووان ئەڵێ مناڵەکەم سیمکارتەکەی قوت داوە ئەگەر قسە بکە سەنتی لێ سەرف نابێت. ئەگێڕنەوە ڕۆژێک کابرایەک تەبەقێک هێلکەی کڕیوە و ئەگەڕێتەوە بۆ ماڵەوە لە ڕێگا قاچی لە توێکڵە مۆزێک هەڵەخلیسکێت و هێلکەکەی لێکەوێت و هەمووی ئەشکێت. بۆ ڕۆژی دوایی دووبارە تەبەقێک هێلکە ئەکرێت و دووبارە ئەبینێتەوە کە توێکڵەمۆز کەوتووە هەر لە شوێنی خۆیەتی، بۆیە کابرا ئەڵێ شتێکی سەیرە دووبارە ئەبێ هەڵخلیسکێمەوە، بۆچی دووبارە توێکڵەمۆز و هەڵخلیسکانەوە، بیر لەوە ناکاتەوە کە بە ڕێگایەکی ترا بڕوات. بینەران و بیسەرانی خۆشەویست ئاگادارەکەینەوە کە ئەتوانن بینەری بەرنامەی گەشت و گەڕیان بن کە شەوانی دووشەمە کاتژمێر 9:20 خولەک پەخش دەکرێت. بەرنامەکە لە ئامادە و پێشکەشکردنی بەندە ڕۆمیار فارس و بە هاوکاری کاک ڕێباز. بەرنامەکە بریتییە لە گەشتکردن بە سروشتدا و ڕاهاتن لەگەڵ سروشتدا و ڕووبەڕووبوونەوەی ئەو دیاردانەی لە سروشتدا بێت و گونجان لەگەڵ بارودۆخە سروشتیەکان و مامەڵەکردن لەگەڵیا و زاڵبوون بەسەر کارەساتەکان کە لە سروشتەوە تووشمانە بێت. ئەگێڕنەوە پاشای وڵاتێک فەرمان دەرەکات کە هەرچییەک پیرە و پەکەوتەیەک دوور بخرێنەوە لە شار، بۆ مەبەستە فەرمانەکە جێبەجێکرێت و کەسێک ماوە کە دایکی خۆی ناباتە دەرەوەی شار و دووری ناخاتەوە لە ماڵەوە لەگەڵیان ئەژی، بۆیە پاشا فەرمان دەرەکات ئەڵێ هەر کەسێک بتوانێت کە گوریسێکم بۆ دروست کات، گوریسێکی خۆڵەمێشی لەسەر بەرد، ئەوا من خەڵاتێکی باشی ئەکەم. بۆ مەبەستە هیچ کەس ناتوانێت ئەم کارە بکات، چونکە ناکرێت گوریسی خۆڵەمێشی دروست بکرێت و یەکێک لەو پیرانەی کە ماوەتەوە خاتوونێکی پیرە ئامۆژگاری کوڕەکەیەکە ئەڵێ ئەوە زۆر ئاسانە گوریسێک بێنە لەسەر بەرد و گڕی تێبەر بە دوای ئەوە خۆڵەمێشەکەی ئەمێنێتەوە لەسەر بەردەکە ئەم کارە کات و ئەچێ بۆ لای پاشا ئەڵێ قوربان ئەوە من گوریسی خۆڵەمێشیم دروست کردووە پاشاش زۆر لای سەیرە بێ ئەڵێ ئەم فکرەیە چۆن بۆ هاتووە ئەویش لێی ناشارێتەوە ئەڵێ من دایکێکی پیر لەگەڵما ئەژی ئەو ئەم فکرەیەی فێر کردووم پاشاش هەست بە تاوانی خۆی ئەکات و فەرمان دەرەکا ئەڵێ هەرچی پیر و پەکەوتەیە و فەرمان دراوە دوورخرێنەوە بۆ شار بۆ دەرەوەی شار با هەموویان بگەڕێنەوە بۆ شار بۆیان دەرەکەوێ کە ژیانی پیرەکان چەند گرنگی بۆ ئەوان هەیە و چەند ئەزموون و تەجروبەی بۆ ئەوان هەیە. بینەران و بیسەرانی خۆشەویست بەم جۆرە هاتینە کۆتایی ئەڵقەی ئەمرۆمان تاکو بەیەگەشتنەوەمان هەموو لایەکتان بە خوای گەورە ئەسپێرین ڕێزی پێشکەشکاری بەرنامە ڕۆمیار فارس برایانی کۆنتڕۆڵ قبوڵ بفەرموون چەپکێک گوڵ و چەپکێک نێرگز مەرگتان نەبینین هەرگیزاو هەرگیز.